ئامانجی ئەوڕۆمان ئەو بابەتێک کە باسی دەکەین، خاڵی یەکەم ناسینی چوارگۆشەکانی جۆزیف هاری. چوارگۆشەی جۆزیف هاریمان هەیە. جۆزیف هاری دوو زانانە بەیەکەوە چەند چوارگۆشەکیان داناوە. کەسانێک دەکەونە ناو چوارگۆشەیەک یان دەکەونە ناو دوو چوارگۆشە یان دەکەونە هەر چوار گۆشە بە پێی کات، بە پێی بارودۆخەکە، بێ ئەوەی هەستی پێ بکە. حتمما چارگۆشەیەک لە چوارگۆشەیەک باشترە. با بزانین ئێمە زۆرترین کاتمان دەکەوێتە کام چوار گۆشە، ئەوە بەڕوونی زیاتر ڕوونکردنەوەی دەدەین. ئامانجی دووەم هەڵسەنگاندنی خودی، ئەتو چۆن خۆت هەڵدەسەنگێنی، خاڵی بەهێزت، خاڵی لاوێزت، ئارەزوەکانت، ئەو تایبەتمەندیانە کە تایبەتە بە خۆت، دێی زیاتر خۆت دەناسی، ورد دەبیەوە لە بابەتەکەی خۆت و ناخی خۆت و خودی خۆت، ناچیە دەری باسی فلانی ناکەی، فلانی هەڵ ناسەنگێنی. باشە، پەیوەندیت بە دەرەوە نییە، خەریکی خۆت دەبی. مراجعەکی خۆمان دەکەینەوە، پاشان ئەگەر مەجال هەبوو دەچینە دەرەوە و خاڵی دووەم. زیرەکی جۆراوجۆرمان هەیە، زیرەکی جۆراوجۆرمان هەیە. بۆ نمونە زیرەکی بیرکاریمان هەیە، زیرەکی زمانەوانیمان هەیە، زیرەکی بینینمان هەیە، زیرەکی خودیمان هەیە، زیرەکی کۆمەڵایەتیمان هەیە، زیرەکی جوولەمان هەیە، زیرەکی ئاوازمان هەیە، زیرەکی سروشتمان هەیە. ئەوانە زیرەکی جۆراوجۆری پێدەرێ، هەر یەک لەوانە تایبەتمەندی خۆی هەیە. مامۆستاش کە لەناو پۆلە قوتابیەکە هەڵدەسەنگێنێت لەسەر ئەوەی کە نەیزانیە 7 کۆ 7 دەکات چەند، یان قوتابیەکە هەڵدەسەنگێنی لەسەر ئەساسی ئەوەی کامیان خێراتر وەڵامی داوە، بڕیارەکی گەورە دەدا ئەو قوتابیە زیرەکترە لەو قوتابیەی. ئەوە هەڵسەنگاندنێکی نادەت پەروەرانەیە، ڕاست نییە. لەبەرەوەی هەر قوتابیەک ئێمەش تایبەتمەندی خۆمان هەیە، لە بابەتێک زیرەکین، لە بابەتێک ئەگەری هەیە ناوەند بین یان لاواز بین. قوتابیەکانیش بە هەمان شێوە. کاتی بە قوتابیەک دەرێی تەمبەڵی، ڕەنگە لە بیرکاری تەمبەڵ بی، لە بیرکاریش لە بابەتەکەی تۆ یان لە قۆناغەکەی تۆ تەمبەڵ بی، بەڵام ئەگەری هەیە لە بوارە جیاجیاکان زیرەک بیتن، بەتوانابی. کەواتە هەڵسەنگاندنەکە هەڵەیە. زیرەکی دووەم IQ. ئەو IQ زیرەکی قوتابی یان کەسی بەرامبەر هەڵدەسەنگێنیت، بزانە چەندە زیرەکە لە ڕووی توانای، لە ڕووی وەڵامدانەوەی، لە ڕووی بیرکاری، لە ڕووی خێرایی. ئەوانە قیاسی زیرەکی پێدەرێن. بابەتێکی تایبەتە لە ژمارە 10 هەتا 200 دەڕوا ئاستی زیرەکیەکەی و بەرزیەکەی، ئەوەش بابەتێکی ترە. بەڵام لە هەموان مهمتر ئەوەی کە ئەمە باسی دەکەین emotional intelligence، یعنی زیرەکی ویژدانی، زیرەکی هەڵچوونەکان، الذكاء الانفعالي یان ذكاء وجدانی. ئەگەر تەمەشای قەبارەکەی بکەین بەراورد بە زیرەکی IQ ئەوەی سەرەوە، ئەو مەساحە، ئەو مەسافە، ئەوە زیرەکی کەسی بەرامبەر دەردەکەی لە ڕووی دەربڕینە، لە ڕووی وەڵامدانەوەی پرسیارەکانی مامۆستایە، لە ڕووی جێبەجێکردنی ئەرکە ئەرکی پێدەسپێرێت، لە ڕووی پرسیارکردنی مامۆستایە وەڵامەکەی خێرا دەداتەوە. بەڵام EQ زۆر زۆر گرینگە مامۆستا شارەزایی هەبێت لە زیرەکی ویژدانی، لەبەرئەوەی پێویستی پێیە لە ناو پۆل، لە دەرەوەی پۆل، لە ناو ژووری مامۆستایان، لەگەر ئیدارە و بەڕێوەبردن، لە دەرەوەی قوتابخانەش و لە شوێنی کەش، بۆنە کۆمەڵایەتیەکان بی، بۆنە ئاینیەکان بی، چالاکیەکانی تر بیتن، بەردەوام پێویستمان بەو زیرەکیەی دەبی و بە تایبەتیش مامۆستایان لە کاتی وانەوتنەوە و لە کاتی هەڵسەنگاندنی قوتابیان. جۆزف هاری باسی چوار ژوورمان لۆ دەکا یان چوار ناوچەمان لە بۆ دەکا. ناوچەکیان پێی دەوترێت ناوچەی کراوە. ناوچەی کراوە ئەمە مامۆستامان هەیە و قوتابیمان هەیە. دوو کەسمان هەیە هەردووکیان یەکتر دەبینن و دەزانن، پێی دەوترێت ناوچەی کراوە. یانی دانیشتن بەیەکەوە، باسکردنی کێشەکان بەیەکەوە، لێکتێگەیشتن بەیەکەوە، چارەسەرکردنی کێشەی خۆم یان ئی بەرامبەرم بەیەکەوە، دانوستان و پەیوەندی و سەراحەت بەیەکەوە. ئەوجا لە مامەلەکردنە، لە پەیوەندیە، لە هەڵسەنگاندنی قوتابیە، لە فێرکردنە، لە فێربوونە، ئەوانە هەموو دەگرتەوە، بەیەکەوە لێکتر فێر دەبین. پێی دەوترێت ناوچەی کراوە. ناوچەیەکی ترمان هەیە پێی دەوترێت ناوچەی نابینا. ناوچەی نابینا. ئێستا من پرسیارێک لە مامۆستا لاوە دەکەین. مامۆستا لاوە بە گەورەی خۆت زەحمەت نەبی ئەو ژمارەی لە پشتت هەڵواسراوە ژمارە چەندە؟ ئێستا کەتە ناو مەوقفێک نابینایە نازانی باشە هەندێک بسوڕێ ڕوود لە جەماعەتی ئەو لایبی ئەوانە ببینن دیارە لەنگۆ دیارە ناو کراوەی ئێستا هاتینە ناو کراوەی لێرە تووشی مەوقفەک بووە خۆی نابینی بەس خۆی پێڕاستە ئەگەری ئەوەی هەیە بە داوای لێبردنەوە ئەو کەسە یعنی عینادی بکە باشە و ناشزانی کە تەناو مەوقفەک نابینایە نازانی ئەو ژمارەی پشتی چەندە ئەمن دەبینم ئەو نابینی لە حالەتەک ئەگەر لێم کردەوە پیشانمدا ئەو هەر دەیگۆ سەتە باشە بەڵام کە پیشانم دا ئێستا هاتمەوە چێندە هاتمەوە ناوچەی کراوە ئێستا دەری ئا ئێستا من دیتم باشە زۆربەی کات ئێمە دەکەوینە ناوچەیەک پێ دەوترێت ناوچەی نابینە بەس خۆمان پێڕاستە بەس بە قسەی خۆمان دەکەین ئەگەری ئەوەی هەیە پێداگریش بکەین ئەگەری ئەوەی هەیە یانی وەکو بەرگری کردن بەرگریەکی بەهێزیش بکەین لەسەر ئەو ژمارەی کە ئەمن گوت ئەو پێی دەوترێت عینادی عینادی لە بیرکردنەوە ئەمە عینادیمان هەیە باشە عینادیمان هەیە لەگەر خۆت شتێک باش نییە دەیخۆین شتێک باش نییە دەیکەین ئازاری خۆمان دەدەین باشە بابرێن زیاد بەکارهێنانی social media عینادیە لەگە جەستەی خۆت و لەگە چاوی خۆت چەندین بابەتی تکە عینادیمان هەیە لەگەر کەلوپەل ئەگەر عینادیەکە بەردەوام بی ئەگەر هەیە کەلوپەلەکە بشتێنی ئەگەر بەردەوام بین عینادی لەگەر خۆمان و جەستەی خۆمان ئەگەری هەیە چەند نەخۆشیەک هەیە یان کێشەیەک هەیە ڕوبەرومان بیتەوە عینادیەکەمان هەیە لەگەر بەرامبەر قوتابی لەگەر مامۆستا بەداخەوە یانیش مامۆستا لەگەر قوتابی یان مامۆستا لەگەر مامۆستا یان مامۆستا لەگەر ئیدارە عینادی دەکا ڕقەمەکەی لە پشتی هەڵواسراوە نازانێت نابینێت لێرە حکمەتی ئەو کەسێک کە لە پشتەوە ڕاوەستاوە چۆن ئەو ژمارە پیشانی کەسی بەرامبەر دەدا. زیرەکیەکە لێرەیە. عینادیەکە لێرەیە. دەزانی کەسانێک هەیە ئەو ژمارەی لە پشتی مامۆستا لاوای بوو لێش دەکاتەوە پێی دەرێ کاکە ئۆتە دووسەتە دووسەت دەرێ وەڵاهی وە نییە. عینادیەکەی ئۆندە بەهێزە. بەرگریەکەی ئۆندە بەهێزە پەشیمان نابتەوە. ئەوە عینادیکردنە لە لە بیرکردنەوە. باشە عینادی کردن لەگەر بەرامبەر ئەگەری هەیە لە دەستی بدەیت. عینادی کردن لەگەر خۆت ئەگەری هەیە تووشی نەخۆشی و گرفتی کەوی. عینادی کردن لەگەر کەلوپەل بە بە زەحمەت و بە دانان و بە فیشەوە عینادی ئێستا ویستیان عینادی بکەن نا زۆر بە نەرمی زۆر بە جوانی حەولیاندا مامەلە لەگەر ئەو smart board ە بکەن لەبەر ئەوەی نوێیە نە ئەو ئێمە دەناسی نە ئەمەش ئەومان دەناسی. توانیمان بە جوانی جەماعەت دەستیان خۆشبی ئیش پێ بکەن هەموو کەلوپەلەکان وایە عینادی لەگەر کرد ئەگەری ئەوەی هەیە بشکێ یان تێک بچیت ئەوەی مهمە عینادیکردنە لەگەر بیرکردنەوەی خۆم یعنی مڕونەت نییە لە بیرکردنەوەم مڕونەت نییە لە تەفکیرم یەک بیرکردنەوەم هەیە یەک ئاراستەیە یەک خەتە تەواو هیچ مەجالی تێدا نییە ئەویش کوو فێر بوویمە هەرەوها مامۆستای خۆم دیتیە کوو دەرسی بەم گۆتی هەرەوها دەرس دەرێمەوە. دەوروبەر کو ئەمیان پەروەردە کردیە چم دیتیە هەمان تەقلید هەمان ڕێگا دەگرمە بەر. داهێنانی تێدا نییە. مالعلم داهێنان زۆر زۆر ئاسانە هەر بابەتێک سەتا پازدەت لێ گۆڕی تۆ دەتوانین داهێنانی تێدا بکەین. زۆربەمان دەکەوینە ناو ناوچەی نابینا. ئەو حالەتە زۆر جار لە ئەوەی تووشمان دەبی کاتی ئۆتۆمبیل داژۆی تەمەشای ئاوێنەت کە دەرێ وەڵی دیار نەبوو بەس ئەو سیارە لە چی هات نازانم ئەو مانتۆڕە لە چی هات نازانم دەکەوێ ناو ئەو مۆقفەی کە نابینایە تەمەشا ئاوێنەشت کرد دیار نەبوو بەڵام ئەو لە تەنیشتە کرد لە زاویەکی هاتیە لە من دیار نەبوو یەکسەر تووشی پێکدادان بووی. ناوچەکی کەمان هەیە پێی دەوترێت ناوچەی تایبەت. ناوچەی تایبەت مامۆستالاوە کەسمان هەیە لە باتی مامۆستالاوە یان بە گەورەی خۆی بە خۆی بفەرمی ئەگەر قەڵەمە چبینی لەگە خۆت یان لێرە ژمارەیەک بنووسی جەماعەت کەس نەبینی باشە مامۆستا لاو ئەو تەوەرەقە لێرە ئەم دەدەمێ بەس تێبینیەکت دەمێ لێرکوانە ژمارەیەک بنووسە با کەس نەبینی ئێستا ئەو ژمارە دووسەتە ئەمە دەمان دیت مامۆستا لاوە نەیدەدیت بەڵام چوارگۆشە چکەمان هەیە تایبەتە ئێمە نایزانین ئێمە نایبینین تەنها خودی خۆی دەزانێت تایبەتمەندیەکانی خۆیتی مامۆستا لاوە ژمارە چی نووسیە باشە ژمارە چی نووسیە بە خێرایی بەشداریتان پێ دەکەم بزانم کێ دەتوانی ئەو کۆدە بکاتەوە ئەو ژمارەی کە نووسراوە ژمارە چەندە لەو لای دەست پێ دەکەم بەڵێ پێنج بەس خێرا بن سەد دەنگتان بەرز کەنەوە بیبا بڕۆم. 50 نێزیک بووە 25 نێزیک بووە 20 90 یەک 28 دە نۆ 35 55 12 نازانی. نازانی. نۆ. 22. 13. 25. 32. 30. یەک. 251. 158. نازانم تەواو زیاتر لە 40 کەسمان تاقیکردەوە نەیزانی ئەو تایبەتمەندیە ئی مامۆستا لاوەیە زەحمەت نەبی وەر ئێرکانە وەر ئێرانە لەو لەو چوارگۆشەی نێزیک بە کەس نازانی زۆر ئەستەمە زانینی باشە زۆر ئەستەمە تایبەتە بە خۆی هەرچی نهێنیە هەرچی تایبەتمەندیە هەرچی بابەتێکە کە شاراوەیە لای خۆی دەوروبەر نابینی ئەوە پێی دەوترێت ناوچەی تایبەت. چەند کەس کەتتە ناو ئەو چوارگۆشەیە؟ هەمومان هەمومان لە ناو چوارگۆشەینە هەمومان نهێنیمان هەیە هەمومان تایبەتمەندیمان هەیە وشەیەک هەیە لە کنەتوە بەرامبەرەکەت نارێی کێشەیەک هەیە لە کنەتوە بە سەراحەت بە بەرامبەرت نارێی هەندێک تایبەت مەندی هەیە شاردیتەوە لە کنە خۆتە یا هەتا کاتی پێویست دێ قوتابی لەو بوارەی زۆر زۆر لاوازە نە خۆی دەبینی نە تایبەتمەندیشی هەیە هەرچی هەبی پێت دەرێ بە مامۆستایەکەی دەرێ هەر هەندێک بیجولێنی لەگەری دابنیشی هەرچی هەیە هەمووی دەردەینیت زۆر گرنگە ئەمە بتوانین قوتابیەکان بەو شێوەیە چارەسەریان لە بۆ بدۆزینەوە. باشە ئێستا ناوچە چترمان ماوە پێی دەوترێت ناوچەی ونبوو بزراوە باشە وەرەقەکەی قەڵەمەکەی بدە من وەرەقەکەش بدە من حەستان لێوە بزانن باشە. مامۆستا لاوە ئێستا وەرەوە ناوچەی کراوە ناوچەی کراوە ژمارەکەیان پێ برێ. 76. 76 نێزیک بوون لە دەوروبەری دەسوڕانەوە. 75 زۆر نێزیک بوو. 76 ئێستا ئەوە پێی دەوترێت ناوچەی کراوە مانا چییە؟ یانی هەردووکمان دەزانین ئەوەی ئەتۆ هەستت پێکرد ڕاست نەبوو پێدا دەڕۆی عەمدەن نییە و حالەتەکە ڕۆی و تۆ نەمزانی ئەوە کێشە نییە لەبەر ئەوەی قەزدەن دروست نەبووە نە ئەمن زانیم نە بەڕێوەبەر زانی نە مامۆستایەکان زانیان نە خاوەن پرۆژە زانی نە قوتابێک حالەتەک بۆ هات و تەواو کەس ئاگای لێ نەبوو کەس هەستی پێ نەکرد ئەو حالەتانە هەژمار ناکرێ بەڵام ئەگەر بینەوە سەر دوو چوارگۆشەکەیت کە ئەوەی کە مهمە ئەوەی کە لە من دیارە لەنگۆ دیار نییە. زۆر باشە بە ئەرێنی بەکاری بینم تایبەتمەندیەکانی خۆم زۆر باشە بەڵام ئەگەر بە سلبی بەکاری بینم ئەویان خراپە نمونەکمان هەیە وەکو دەرێ گورگە لە پێستی مەڕدایە ئەویان خراپە ئەو تایبەتمەندیە بەو شێوە بی ئەوە خراپە توڕە بوون بی لە ژۆرێ لە بەرامبەر فلانی خۆم زەرەرمەندم حەسوودیە هەر خۆم زەرەرمەندم ئەگەر یە زیانیش بە بەرامبەرەکەم بگەینم ڕق لێبوونەوەیە هەر بە خۆم زەرەرمەندم ئەگەری هەیە زیانیش بە بەرامبەرەکە ببینم کەواتە ئەمن چ بکەم لەوەی ئارامتر بم کەمترین کێشەم هەبی لەناو چوارگۆشەکان لە کامیان بم؟ کراوە ئافەرین کراوە کراوە تایبەتەکە تایبەتمەندیە بەڵام لە کاتی مامەلەکردن لە کاتی دەوامی فەرمی و لە کاتی تێکەڵ بوونە زایدەن کراوە بی چارەسەرکردنی کێشە کراوە بوو باشە نابینا کێشەمان لۆ دروست دەکا تایبەتیش ئەگەر نەرێنی بی ها نەرێنی بی کێشەمان لۆ دروست دەکا بەرژەوەندی خۆی بوێ حساب لە بۆ کەس نەکا ئەو گوتم حەسوودی و ڕق و گومان و شتی خراپی تێدابی ئەوە باش نییە باشە دایمە حاڵکەی دوورکەوینەوە لەو نوع کەسایەتیانە چۆن دەزانم زانینی قورسە بەڵام لە کاتی مەوقف لە کاتی ڕەفتار لە کاتی ئەگەری هەیە دابەشکردنی وانە ئەگەری هەیە لە کاتی ڕوبەڕووبوونەوە یان کێشەیەک دروست دەبی لێ بە دەردەکەوی ئەوەی لە ناو دریتی یان لەسەر زمانیتی یان دەردەینی یان لە لایەکی کە باس دەکا ئەو تایبەتمەندیانە ئێستا زانیمان ئەو کەسایەتیە چۆنە ئەوەی گرنگە ناوچەی نابینا هەوڵ بدەم ئەو کەسایەتیە کە لەناو ئەو چوار گۆشەیە ئەمن کو چارەسەری بکەم بە خۆم نا ئەمن عیبم نییە ناکەمە ناو چای بینا ئەمن وا بیر دەکەمەوە بەڵام بەردەوامیش لەناو ناوچەی بینامە تەسویڕێکی خۆت بکە کە قسە دەکەی کەوانە دەرێەوە یان لە شوێنێکی کە تووڕە بووی بەس ڤیدیۆیەکەت لەبۆ لێدەنەوە تەمەشای خۆت کە دەرێ ئەوە ئەمنم ئەوها هاوارم کردیە ئەوە ئەمنم ئەوها دەستم بەرز کردتەوە ئەوە ئەمنم ئەو وشەیە ئەو ڕستەیە لە لە زمانم دەرچووە دەبی بزانی ئایا دەرچوونەکە هاوارەکە لە بەرژەوەندی من بووە یان لە بەرژەوەندی بەرامبەر بووە کێشەمان نییە لە بەرژەوەندی خۆت بووە یان لە بەرژەوەندی بەرامبەر بووە یان لە بەرژەوەندی گشتی بووە بەڵام خۆت نابینی خۆت ببینیەوە باشە هەمومان بەو چوارگۆشەیە تێدەپەڕین کەسێکمان هەیە وتمان عینادە کەسێکمان هەیە ینی لە ڕووی قسەکردنەوە زۆر زۆر خێرا قسان دەکا کە دەستە ژۆری تەڵەبە تێناگا ئەو چیەوە دەرێ مسابقەی لەگەر قسەکردن دەکا مسابقەی لەگەر وانەوتنەوە دەکات خۆی نابینی کەسیشمان هەیە بە پێچەوانەوە ڕادەوەستی قوتابیانی خۆشەویست ئەوڕۆ ئەگەر هەیە نیوەی قوتابیەکان بێزار بن یان تاقەتیان نەمێ خەویان لێ بکەیت خۆی نابینی خۆی نابینی ئەگەری هەیە هاوار دەکە ئەگەری هەیە لە ڕەحلەی دەدا ئەگەری هەیە لە سەبوڕەی دەداتن ئەگەری هەیە سزای قوتابیەک دەدا هەڵە بووە قوتابیەکە ئەو هەڵەیە ئەنجام نەداوە زۆر گرینگە لێرە پێویستمان بە چییە؟ باشە ئەمن دڵنیامە ئەوەی ئەوڕۆ هاتتە دەرێ هەمووتان سەیری ئاوێنەتان کردووە. تەوان کەسێ سەیری ئاوێنەی نەکردی ئەوڕۆ هاتبیتە دەرێ مانای چییە؟ مانای ئاوێنە ئەمن ئێستا ئیشم بە تووە لە چێن دەرم ئەلێرەمە ئێستا ئەو پێنج دقەیە پێشی بێ دەرێ لەمارەوە لە هەموو کەس زیاتر پێویستت پێ بووە ئاوێنەکە بووە تەمەشایەکی خۆت بکەیەوە چونکە نابینای خۆت نابینە کو تەمەشای خۆت دەکەی باشە نابینای و لە ئاوێنەش دڵسۆزتر نییە لە ئاوێنەش ڕاستگۆتر نییە کێشەکانیشت لێ گەورە ناکە کێشەکانیشت پیشان دەدا بەبێ دەنگی لەگەرت دەدوێ و چارەسەری تەمەشاکردنی خۆشت و شتەکانیشت لەبۆ دەکەم. پێویستمان بەو جۆرە کەسانەیە لە ژیاندا ئاوێنە ئاسابن، دڵسۆز بی، ڕاستگۆ بی، بێدەنگ بی، وەکو خۆی پیشانت بداتەوە هەڵەکان، لێت گەورە نەکا، ئەو دەمی کە ئەتۆ ڕۆیشتی ڕسمی تو لەبیر بچی. ئەمە نا ئەو دەمی کە هاتە پێشمان باسی دەکەی پێی دەرێ ئەوەت هەیە کە چووە دەرێ لە ناو مەجلیسەکەی ئەوجا ئەو چی لێرێ ملەوەنتر دەبی گەورەی دەکەی و ئەیبارەکەی باس دەکەی ئەو ئەوها بوو ئەو ئەوها بوو ئەوها بوو پێدا دێ خوارێ ئاوێنەوە نییە هەر بەرامبەری لاکەتی ئەتوی لەبیر دەچی تەواو باس کە ئەنەما ئەتوی نەدیتیە. ئەو جۆرە کەسانە بەڕاستی دەگمەنن. دۆزینەوەیان ئاسان نییە. کاتی پێویستە. مامەلەکردن پێویستە. دەرچوون پێویستە. دواندن پێویستە لەگەر ئەو جۆرە کەسانە. باشە. چاکردنی کێشەکان چۆن دەبێ؟ کەسێکمان هەیە باشە ئەمە دەمەوێت چ بکەم دەمەوێت کێشەکەی لە بۆ چارەسەر بکەم دەمەوێت ئامۆژگاری بکەم لە چێ دانیشتە ئەلێرە دانیشتە مامۆستایە لە گەنگۆ ئەلێرە دانیشتووە باشە خۆی نابینی هەڵەی هەیە لە ناو ئیدارە لە ناو پۆل کێشەی هەیە ئێستا من دەمەوێت چ بکەم دەمەوێت ئامۆژگاری بکەم بەخۆی نابینایە ئەلێرەیە ئەمە دەمانەوە چی لێ بکەین بهینینە ئێرکانە هەم ئەمن دەبینم هەم با بەخۆشی خۆی ببینی سەبر سەبر ڕاکێشم بهینمە ئێرکانە ئەگەر ئەم بمەوێ هەدیەک بدەمە ئەو مامۆستایە هەدیەکەی کو دەدەمێ پێتان نارێم هەدیەکە چییە بەس هەدیەکە بە شێوازێک دەدەمە ئەو مامۆستایی ئەو پرسیارە لە بۆنگۆ دەمەوێت هەدیەک بدەمە ئەو مامۆستایی بەڵێ هەدیە دەمەوێ برێم ئەوە هەدیەی لە بۆت عادەتەن هەدیە کو دەدرێتە کەسی بەرامبەر؟ ئەو شوێنی کە ئامانجمە هەدیەکەی لەوێ دادەنم ئێستا من دەمەوێت بێ لە ڕیزی مە دانیشی هەدیەکەی لە شوێنەکەی دادەنێ و مامۆستاکە بە شوێنەکەەوە هەدیەکەی خۆی وەرگری. بەڵێ. ئەها دەپێچیەوە؟ هەدیەکە دەپێچمەوە؟ ئەوە لەگەی زانیا ئەو دەست دەکەم دەیدەمێ. دەیدەمێ باشە. دەکرێ ئەمن ئەوها بکەمێ؟ جەماعەت ئەوە ئەوە هەدیەکەی ئەو مامۆستایەیە. ئەوە دەدەمە ئەو مامۆستا لەوێ دانیشتێ جەماعەت ئەوە هەدیەویە. ئەها فەرموو مامۆستا ئەوە هەدیەتیوە. ئاخیر کەس ئەو دەزانی و دەبینی هەدیەکەی چییە. باشە پرتەقالە چی وایە سپی دەکەم پرتەقالەکەم سپی کرد. ئێستا دەرێم فەرموو بدە مامۆستا چرۆی مامۆستا چرۆ بدە مامۆستا سارەی بدە مامۆستا ڕوئیەی با پرتەقالەکە بڕوا ئەویش لە دەستی دەگری ئەوها تەمەشایەکی دەکا دەداتە ئەو دەستەی ئەوەی ئەو دەستەی وەردەگری ئەوها لێ دەکا تەمەشا دەکات داتە ئەو دەستەی دەرێ فەرموو ئەو پرتەقالە دەڕوا بەو نەوایی دەڕوا هەتا دەگاتەوە چێن دەر فەرموو مامۆستای بەڕێزیان فەرموو فلان قوتابی ئەو پرتەقالە بە هەدیە لە تو هاتووە بخۆ دەخوا پرتەقالی بۆ نوعی دەخوا لەبەر چێ؟ چەند دەست؟ جارانی دویکە. ئەو هەموو دەستە وە پرتەقالەی کەتیە سۆڕاوە دێتە ئێرە دائیمەن چاکردنەوەی ڕفتاری قوتابی بابەت تایبەت بێ با بە نهێنی بی هەتا ئی منداڵەکانیشمان هەزانی لەبەرچێ کاریگەری زیاترە لێت وەردەگری لێت وەردەگری. ئەگەنا دەستەوە ناو بازنەی عینادیەکەی و پێداگری دەکا دەرێ نا ئەو ژمارەی پشتم سەتە ئەنگۆ هەر لە خۆتان برێن 200 هەتا پیشانی نەدەی ئەو هە دەرێ ژمارەکەی پشتم سەتە کاکە وەڵا دووسەتە هەمومان وا دەبینین نەخر ئیلا لێ بکەیەوە بسوڕێنی پیشانی بدەی ئەوجە قبول بکا و بزانی ئەو کاتی ئاسانتر لێت وەردەگری کێشەکەت لێ وەردەگری دەبی کێشەکەی پیشان بدەین وەرە قوتابی ئەتوو لەو بابەتەی کێشەت هەیە لەو ڕەفتارەی کێشەت هەیە لەو دەرچوونەی کێشەت هەیە لەو مامەڵەکردنەی لەگەر فلان قوتابی کێشەت هەیە لەگەر ئەو مامۆستایە کێشەت هەیە دەبی لەبەی ڕوونکەیەوە پیشانی بدەی بە تەنهاوی باشترە کاریگەری زیاتر دەبیتن لەسەر قوتابیەکەی کەواتە هەتا بکرێ ئێمە هەوڵ بدەین بێینە ناوچەی کراوە ئەوە زۆر زۆر گرینگە جگە لەوەی کە هەندێک تایبەتمەندیم هەیە هەندێک شتەیە من خۆم نابینم ئاگادار بن کەس نییە perfect بی برێ من هەموو شتی خۆم دەبینم ئەگەر برێ من هەموو شتی خۆم دەبینم لە ڕووی مەزهەرەوە وەڵای ئەگەر وەبی کەس لەمارەوە ئاوێنەی دانانێ لە ڕووی مامەلەوە خۆت نابینی هەندێک جار قسە دەکەی دەستت بەرزە هەندێک جار قسە دەکەی دەستت لە بۆ تەنیشتەکان دەڕوە بە دەست پێ قسە دەکەی هەندێک جار خێرای هەندێک جار لەسەر خۆی هەندێک جار هەندێک گوشەیە هەیە لە دەوت دەڕوا وەکو مامۆستایەک زۆر دووبارەی دەکەیەوە هەستی پێ ناکەی قوتابیەکەت هەست پێ دەکا و ئەنگۆش ئەگەری هەیە بە خۆشتان نووسیبتان کاتی کە مامۆستا لە ژۆرێ دەرێ okay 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 یان وام گوت وام گوت وام گوت وام گوت دەرێن وەڵی ئەوڕۆکە 58 جار مامۆستا گوتی وام گوت یان 58 جار دەستی ئەو هالێ کرد ئەی دەژمێری ئەم بەس ئەم هەستی پێ ناکەم خۆم نابینم پێویستم بە مامۆستایەکەیە پێویستم بە یاریدەدەری بەڕێوەبەرە، پێویستم بە بەڕێوەبەرە، پێویستم بە هاوڕێی ڕەخنەگرە یارمەتیم بدا ئەو کێشانەی کە من هەمە لە بۆم ڕوون کاتەوە یان مامۆستا لەگەر مامۆستا بەیەکەوە بتوانن دابنیشن لە کاتی وانەوتنەوەدا هەڵسەنگان نەچی لە بۆ بکە بتوانێت دەربچێتن زۆر باشە پرسیار هەیە لەو چوارگۆشانە بەڵێ. بە نیسبەت ناوچەی نابینا و ناوچەی کراوەوە ئەوەی کە تێبینیم کردیە منداڵ خاسەتەن لە تەمەنی سێ ساڵی و چار ساڵی. ئافەرین. زۆربەی کات یانی هان بە تەنیا دادەنیشی نسحەتی دەکەی بەڵام زۆر عینادی لەگەر دەکا چەند جارەک دەتوانی ئەتوو وای لێ بکەی بیهینێ ناوچەی کراوە بە چەند جار دانیشتنی. جوانە. ئایا ئەگەر درێژەی کێشا دەستە قالبی ئەوەی کە ئەو نەخۆشانەی ئێستا باوە ئەوها لێ بیتن؟ دەست خۆش. یانیش هەر ئەتو بەردەوام بی لەسەر ئەو دانیشتن و قسە کردنە و بلێن ئەها نسحەت کردنە. دەست خۆش بی. منداڵێکمان هەیە لەو چوارگۆشەیە نابینایە عینادی دەکات لەسەر داوای بۆ یاریەک دەکات داوای لەعابەیەک دەکات داوای ئایپاد دەکات داوای دەرچوون دەکات داوای فلان خواردن دەکات ئەو خواردنەی ناخوا ئەتو کو لێرە دەیهینیە ناوچەی کراوە دەگەڕێتەوە سەر زیرەکی باوکەکە یان داکەکە یان ئەگەر لە قوتابخانە بوو یان لە باخچەی ساوایان بوو یان لە داینگە بوو دەگەڕێتەوە سەر زیرەکی مامۆستایەکە کومە حاوەلەی لەگە بکە قەناعەتی پێ بینی ڕاکێشی بهینتە ئەو چوارگۆشەیە هەرێک ئسلوبی خۆی هەیە بەڵام لەگەر ئەوەش هەر یەک کۆدی خۆی هەیە کۆدی یەک لەو منداڵانە ئەوە کۆدیتی منداڵەچکە کۆدەکەی جیاوازە منداڵەچکە کۆدەکەی جیاوازە هەر یەک ئسلوبی تایبەتی خۆی هەیە ئەم چۆن بتوانم ئەو منداڵە بینم لەو چوارگۆشەیە دەری بینم پیشانی بدەم ئەها منداڵەچکە هەیە نانی ناخوە چی لێ هاتیە چەند لاواز بووە یان نەخۆش بووە یان ئەها ئەگەر ئەتو ئەوەی بخۆی ها چ لێ دێ وەکو ئەو منداڵەی جوان دەبی گەورە دەبی قەناعەتە دەبی قەناعەتی لە بۆ بینی. بەس پێگۆتنە ئەوە یەک پێگۆتنەکەی کو بووە؟ یەک شێواز بووە یەک شێواز بووە. سەد جار پێم گۆ بەجێی نەکردم سەد جار نییەوە یەک جارە زۆر لاوازە یەک جارە ئەو سەد جارە دووبارە بیتەوە بێک شێواز بێک دەنگ بێک نەبەرە بێک نەغمە بێک شێواز بێک مەوقف بێک داواکاری. وەرە داواکاریەکان بگۆڕە دەنگت بگۆڕە شوێنەکەی بگۆڕە ئۆتۆماتیکیان تو قەناعەتی پێدەینی یەهینی ئێرکانە بەڵام ئەوە لەگەر منداڵی تەبیعی باس دەکەم ئەگە برێ منداڵەکە ئەگەری هەیە کێشەی هەیە ئەگەری هەیە حالەتە چکەیە ئەوەش دیسانەکە تایبەتمەندی خۆی دەوێتن لەگەری بین هەمومان ڕوبەڕووی دەبینەوە چ وەکو دایک چ وەکو مامۆستا چ وەکو باوک ئاگادار بن ڕوبەڕوی ئەو مەوقفە دەبینەوە کەواتە مامەلە کردن لەگەر قوتابی تەمەنی گەورەیە یان گچکەیە پێویستی بە گۆڕینی شێوازەکان هەتا کۆدی خۆی دەبینتەوە هەر یەک کۆدی خۆی هەیە هەیە حەزی لێ پێ برێ ئەتوو ئەگەر ڕێجیمی بکەی زۆر جوان دەبی بەژنت ڕێک دەبی جلوبەرگەکانت دەتوانی لەبەر بکەی ئەتو ئەوە چی لێ دەکەی ئەوە نێزیکی دەکەیەوە حەزی لێ ئەوهای پێ برێی یەکسەر بڕیار دەدا ڕێجیمەکەی دەکا بەس ئەگەر پێت گۆ وەڵی ئەگەر ئەتو ڕێجیمی نەکەی قەڵەو دەبی تووشی شەکرەی دەبی تووشی زەختی دەبی سمت تێک دەچی و جلوبەرگەکانت بە کەلک نایە و هیچ قیاسێک لە بۆ تو نایە چی لێ دێ دەرێ ئەوە نەمکرد تووڕە دەبی. بە پێچەوانەوە نای پێ بری ئەتوو جوان دەبیەوە یەکسەر پێ دەرێ وەڵی قەرەو دەبی و زەخت لێ دەدا و دەمری ئەوە ئەوە کۆدی ویان دەرێ وەڵی ڕاست دەکەی یەکسەر دەست پێ دەکا کەسانە چیە گەر ئەو هات پێگەوە دەرێ ئەوە نەم کرد ئەمە دەبی کۆدەکەی بزانین لە ڕووی مامەلەکردن لەگەر کەسی بەرامبەر چ کۆدەک لە بۆوی باشە چونکە کێشەی بڕیارمان هەیە ئەمە بڕیار دەدەین جێبەجێ ناکەین بڕیار دەدەین جێبەجێ ناکەین یا بڕیار دەدەین جێبەجێی دەکەین ڕادەوەستین. بڕیار دەدەین جێبەجێ دەکەین پەشیمان دەبینەوە. کێشەکە لە ڕاوەستانەکەیە. چەند کەس لە ئێوە بڕیاری دایە بچی وەرزش بکە دە ڕۆژی کردیە دوایە وازی هینایە. تێدا هەیە ئەکید دڵنیامە 100% وایە. چەند کەس لە ئێوە بڕیاری دایە کتێب بخوێنتەوە لاپەڕەک دوو سێ چوار پێنج دوایە کتابەکە ئەوها ماوە لەو گۆڕی کەت و تەواوی نەکرد. بزانم چەند کەس لە ئێوە بڕیاری دا شیرنی تەرک کە ئەو شیرنەمەنیانە لە هەر چایە پاقلاوەیە نازانم چ چ کێکە ڕۆژەک دوو سێ چوار دوایە دەبینی لە پێشی دادەنێت یەکسەر دەگەڕێتەوە و دەست پێ دەکاتەوە. مەسەلەکە لە لە هێزی بڕیارەکەیە ئەو بڕیارێک کە ئەتوودات هێزی چەندە سەتە یان دەیە یان یەکە یان نۆت و هەشتە یان نۆت و نۆیە. کام بڕیار زۆر بەهێزە ئەگەر لە یەک لە سەتی دابنێ بڕیاری ژمارە یەک یان 20 وەکو ژمارە؟ ئافەرین ویستت هەبی. جوانە جوانە ویستەکە دەبێ لە پێش هەمووی بی لۆیە جەماعەت زۆربەی بڕیارەکانی ئەمە دەیدەین نۆهەت و نۆیە تەواو من بڕیارم دا دەست پێ دەکەم وەرزش دەکەم نۆهەت و نۆ لە سەتە بڕیارەکەم باشە یان خراپە نۆهەت و نۆ؟ ئەو نقطەیە ئافرین ئەو نقطەیە 99 وەکو ئەوی وایستان گۆ چەند کەسن پەنجانە ونیا با برێن پەنجانە چلی کەش باوێ سەرێ نۆهەت نۆی کەش باوێ سەرێ بێن هەموو لەو قاعی بن نۆهەت و نۆ حەبلەک لێ دەستین گۆیە حەبلە چی لێ دەستیم نا بە هەمووتان ڕایبکێشن قوتی منتان نییە 99 بە یەک دێم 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 دوای چ دەکەم ئەخیر هەموو ڕادەکێشمەوە دەهینمەوە سەرەوە مانەوەی ئەو یەکە ئەگەری هەیە زۆر زۆر ئەگەرەکەش بەهێزە دەگەڕێەوە سەر هەمان بارودۆخی خۆت بڕیارەکە دەبی 100% بیت ئاگادار بن بڕیارەکە 100% بی جێبەجێکردنی لەگەر بی و بەردەوام بی نەک ڕۆژەک دوو سێ دوایە ڕابوەستی. کاتی پلان دادەنێی پێشەکی بەستنەوەیە چیڕۆکە. ئامادەباشیە، یارییەکە، ڕاهێنانەکە، ئامۆژگارییەکە، ئەوە پێنج خولەکە سەرەتای پلاندانان ئەتۆ دەست پێ دەکەی. 20 25 30 خولەکت دەمینێ ئەوە لە ناوەڕۆک دەی بابەتەکەی خۆت شەرح دەکەی. بەس دابەشی دەکەی چەند پارچەیەکە لە پارچەیەکیش هەر یەکە کاتی خۆی هەیە. پێنج خولەک لە بۆ وێیە، دە خولەک لە بۆ پێناسەیە، پێنج خولەک لە بۆ ئەو ڕاهێنانەیە، ئەوە باسی دەکەین. بەشی سێیەم هەڵسەنگاندن، دێی لێرە دووبارەی دەرسەکەی خۆت بە قوتابیەکان دەرێیەوە بزانە تێگەیشتینە یان نا. ئەمە زۆربەی مامۆستایەکان چ دەرێن بە قوتابیەکان؟ تێگەیشتن. قوتابیەکان هەموو پێکەوە چ دەڵێن؟ بەڵێ. چێ دەرێ تێگەیشتینە؟ هەموو یەرێ بەڵێ. بنیا باشە دێگە هەموو پێکەوە اتفاقیان کردبوو گوتیان نەخێر چ دەکەی؟ خۆ دیسان دەرسەچکە شەرح ناکەیەوە. ئەو وشەیە بەکارمەینن تێگەیشتن. چێ قوتابیەکان دەرێن بەڵێ پەلەیانە زووە تو بچێ دەرێ و ئانیش بێنە دەرێ. دەبی بێ برێ ئەمن دە خاڵم وەرگرت کێ دەتوانی خاڵی یەکەم و دووەمم پێکەوە لە بۆ برێ؟ کێ دەتوانی خاڵی دێم و نۆیەمم لە بۆ برێ؟ کێ دەتوانی یەکەم هەتا پێنجەم لە بۆ برێ؟ کێ دەتوانی هەموو لە بژمێری یەک هەتا دە؟ نا کێ دەزانی بە عەکسەوە لە بۆم بژمێری 10 9 8 7 6 5 4 3 2 1 با بە عەکسەوە بژێتەوە. ئەها ئەتوو فێرکردنە یاریکردنە بە مێشکی قوتابیەکان وای لێ دێ وەکو یاریەکی لێ دێ فێریان دەکەی لە ڕێگای یاریکردن. باشە ئەوجا دوایە ئەرکی مالەوە هەیە و گەڕانەوەی کەلوپەل و هەلگرتنی شتەکان هەیە، دەقەکە دوو دەقەیە و کۆتایی بە بابەتەکە دێنی. کەواتە ئێستا ئەوەی من جێبەجێم کرد ئەوە لە بەشی هەڵسەنگاندنە، چی فێر بووی؟ چ خاڵێک سەرنجی ڕاکێشای؟ چ شتێک دەتزانی؟ ئەوەی ئێستا باسمان کرد هەمووی هەستکردنە بە خۆت و هەستکردنە بە بەرامبەر و ناسینی دەوروبەرە، ئەنجامدانی پەیوەندییە. ئەگەر بێینە سەر پێناسەی زیرەکی ویژدانیش بەو شێوەیە پێناسە دەکرێتن، هەستکردن بە خودی خۆت و بە دەوروبەر، یانی هەست بە خۆت دەکەی و هەست بە دەوروبەریش دەکەی. ئەوە یەک لە پێناسەکانە. زیاتر لە 20 پێناسەی هەیە. بەڵام پێناسەچیان هەست بە خۆت دەکەی هەست بە دەوروبەر دەکەی ئەوە یەک. پێناسەی دووەم هەستکردن بە خودی خۆت کۆنترۆلکردنی هەستەکان هەستکردن بە هەستی بەرامبەر ئەنجامدانی پەیوەندی باش. هەست بە خۆت دەکەی؟ جەماعەت چیان گۆ؟ دکتۆر دەکرێ پێمان برێ کێیە؟ دەیانێ بیناسن. ئا ناسینی بەرامبەر لە دوو بەرامبەر دەگەڕێ بزانە کێ ئارامگرە یان لەبەر چی ئارامگرە یان کە تەمەشای بکە ئەو شتانە ئەو جیاوازیانە بکا لە بۆ بەرامبەر زۆر زۆر گرینگە. لە دەستان خۆش بی ئەگەر لەگەرتان بووم لە بابەتی ئایندە هونەری پێشکەشکردنە شێوازی ڕاوەستانت دەربڕینت قسەکردنت هاتنە جوولە و زمانی جەستە و دەستپێکردنەکانت، بەستنەوەی وشەکانت، بەرز و نزمی لە دەنگەکان، ئەوەی فێر دەبین لەوەی بتوانین قوتابیەکانمان فێر بکەین بە سەقەتی گەورە نەبن، بگەنە مەرحەلەیەک ببنە مامۆستاش جورئەتی ئەوەیان نەبی بابەتێک پێشکەش کەن.